هەڵبژاردن یان هەڵخەڵەتاندن لابیستودوی ڕێبەندانی ساڵی 57ەوە تاکو هەشتی پوشپەڕی 1403 دەبێتە 16575 ڕۆژ و بە ساڵیش دەکاتە 45 ساڵ و 4 مانگ و 17 ڕۆژ ئەم ماوەیە لەگەڵ ئەوەی کە ماوەیەکی دوور و درێژە بەڵام لە هەمان کاتیشدا ماوەیەکی گونجاوە بۆ ناسینی هەر کەسێک یان دیاردە و سیستمێکی بەڕێوەبەری یان هەر شتێکە لە ژیانی مرۆڤدا ڕەنگ دەداتەوە سیستمی دەسەڵاتداری کۆماری ئیسلامی ئێران پێی ناوەتە 36مین ساڵی تەمەنی خۆی لە ماوەیەدا زیاتر لە 40 هەڵبژاردنی بەڕێوە بردووە لە ڕێفراندۆمی ئەرێ یان نا بۆ کۆماری ئیسلامیەوە هەتا خۆبرەگان و سەرکۆماری و مەجلس و شۆرای شار و گوندەکان و هەتا دوایی لە سەرەتای شۆڕشی ساڵی 57 لێژنەیەک لە ئەندامانی حزبی کۆمونیستی ئیتالیا سەردانی ئێران دەکەن و لەوێ لەگەڵ دوو کەسایەتی سیاسی ئەو سەردەمەدا واتە دکتۆر عەبدوڕەحمان قاسملوو سکرتێری گشتی حزبی دیموکرات و نوورەدین کیانووری سکرتێری حزبی تودەی ئێران و توێش دەکەن و بیروڕایان لەسەر دۆخی سیاسی ئەو کاتی ئێران دەپرسن لە راپۆرتەکەیاندا کیانووری بە کەسێکی گەشبین و دڵخۆش بە حکومەتی نوێ دەبینن بەڵام لە بەرامبەردا دکتۆر قاسملوو بە کەسێکی سیاسی خاوەن خوێندنەوەی قوڵ و لۆژیکی دێتە بەرچاویان دکتۆر قاسملوو لەو دیدارەدا هەوڵ دەدات جیاوازی دەسەڵاتی کۆماری ئیسلامی لەگەڵ فاشیزمی ئوروپایی بۆ ئەوان ڕوون بکاتەوە و دەڵێ باس لەوە نیە کە لە سەردەمی دەسەڵاتی فاشیزمدا دیموکراسی بەرەو لاوازیەکی کاتی چووە بەڵکو لێرەدا باس لەوەیە کە دەسەڵاتی مەلاکانی تاران هەر لە بنەڕەتەوە لەگەڵ چەمچێکی وەک دیموکراسی نامۆیە لە درێژەشدا باس لە دیداری خۆی خومەینییان بۆ دەکات و ئاماژە بەوە دەداکە چۆن دەکرێت لەسەر بابەتێکی وەک دیموکراسی و دەسەڵاتی خەڵکی و پلۆرالیزم و مافی کەمینەکان لەگەڵ کەسێک بدوێی کەوا خۆی بە جێنشینی خودا لەسەر ئەرز دادەنێ لە ساڵی 1945 و دوای شکستی ئاڵمانی نازی نزیکەی 1000 کەس لە خەڵکی ئاڵمانیان برد لە نزیکەوە سەردانی یەکێک لە ئوردوگاکانی سەردەمی نازی بکەن ئەو خەڵکەی وا پێشتر سڵاویان بۆ هیتلر دەنارد پاش ئەوەی بە چاوی خۆیان بەشێک لە جینایەتەکانی هیتلریان بینی لە وەڵامدا تەنیا وتیان ئاگامان لێ نەبووە ئێستا و پاش ئەم هەموو ساڵە و دوای ئەوەی بۆ هەموو خەڵک دەرکەوتووە کۆماری ئیسلامی چی دەوێ و بە تەمای چییە و بەکردەوەش ئەوەی سەلماندووە لە سەردەمی میدیا و ڕاگەیاندنەکاندا و بەتایبەت پاش سەرهەڵدانەکان و سەرکوتی دڕەندانەیان ئیتر هەڵەکردن و تێنەگەیشتنی هیچ کەسێک بۆ بەرگری لێکردن نابێ و کەس بۆی نییە بڵێ نەمزانیوە ئاگام لێ نەبووە و نەمزانیوە و وای لێدێ لە ئێستەشدا کە کۆتاییەکانی مانگی جۆزردانە و بەرەبرە لە بەناو هەڵبژاردنی چواردەهەمین سەرکۆمار بۆ ڕژیم نزیک دەبینەوە دەبینین کە هێشتا هەندێک کەسی ساویلکە سەرخاڵی پرۆپاگەندان بۆ هاندان و جۆشدانی خەڵک لەمەڕ بەشداریکردن لە هەڵبژاردنەکان ئەمانە کە لە ڕابردوشدا بە ناوی ڕێفۆرمیستی و ئیسلاحخوازی هاتبوونە نێو گۆڕەپانەکە و زیاتر وەک سوپاپ ئیتمینانێک بۆ ڕژیم چاویان لێدەکرات دیسانەوە نایان هەوێ ڕاستی و کەتوارەکان وەک خۆی ببینن و پاش ئەو هەموو جنایەت و خەیانەتی کە سەرانی ڕژیم دەرحەق بە خەڵک و خاکی ئێران و بەتایبەتی کوردستان کردوویانە و دەیکەن دەیان هەوێ پشتێکیان لەم دەسەڵاتە ئۆلیگارێشیەوە بەر بکەوێ هەڵبەت بەشێک لەو کەسانە کە ئەم پرۆپاگەندایانە دەکەن ئەوە نەبێ ساویلکە بن و تەنیا بیان هەوێ خەڵک هان بدەن کە بەشداری شانۆگەریەکە بن بەڵکو زیادر دەچنە خانەی کەسانێکەوە کە دەزانن بەشداریکردن و گەرمکردنی تەنووری بەناو هەڵبژاردن بە واتای جۆرێک ڕەوایی بەخشینە بە دەسەڵاتی ناڕەوای کۆماری ئیسلامی و لە سێبەری ئەویشدا مانەوە و بەردەوامی خۆیان لە دەسەڵات و هەبوونی دەرەتانێکی زیاتر بۆ هەڵلوشینی خوێنی خەڵکانی نیشتەجێ لە جوگرافیایی ئێران هەندێک لەو بەناو ئیسلاحخوازانە دیسان بە فێڵی هەمیشەی دەرکەوتونەتەوە و بە پێی پلان و پیلان دەیان هەوێ کەشێک بخڵخێنن وەک خولەکانی پێشوو لە ترسی ئاور خەڵکان بدەن بەرەو نەک ئاو بەڵکو بەرەو لافاوێکی وێرانکەر هەنا ببن هاتوون و بە بڵاوکردنەوەی ئەم لێکدانەوەی کە بە وتەی ئەوان دوای سەرکوتی سەرهەڵدانەکان خەڵک بێهیوان تووشی پاسیفیزم بوون دەتوانن لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە چالاک ببنەوە و پەیامی خۆیان بۆ دەسەڵات بگوازنەوە گەر ئەمەش نەکەن چیان کردووە مەیدانیان بۆ تەڕاتێنی بناژۆخوازەکان چۆڵ کردووە ئەمە دیسان هەمان دوانەی خراپ و خراپترە بەڵام خەڵک نیشانیاندا
لو درچونو همو بالکانی د صلاتی کوماری اسلامی بخراب زین دبینن نک خراب و خرابتر و پیچوانی املیک دانو شروف دول راستیان هر استال ایران دا نارضایت یکان و نافرمانی مدن یکان روژان بردوامنو لشوین جیاوازکان اولات دا جورگلا روبروبون وی روژانی خلقو چین جیاوازکان لگل دا صلات دا دبینین بلان بو اوی بایکوتی امجاری حلب جارنکان آراسته اکی پیشکوتوانه تری هبه لچاو بایکوتکانی پیشوتر دبه بایکوتکت چالاک بید خلق هان بدرین و ریک بخرین بو من گرتنی برفراوان بو نشاندانی نافرمانی مدنی زیاترو لدوائین قناق دا بو چونه شقام بلان پیویستا اپوزیسیونی کوماری اسلامی بیر لوب کاتوا بایکوتی امجارا دبه و پیویستا لناردنی پیامکو ناوتنیک زیاتر بی بو ولامی اوی که دلین دنگ نادن چدکن دبه بلین حتا استا امپتلا چل حلب جاردنا چدست کوتی که برهستی بو خلق بوا جگر لوی بنای رژیمی نوجن کردوتو داری سیداره یعنی او داوه.